سلااو جەماعەت چۆنن باشن وەزتان چۆنە جەماعەت ئەو جۆتان دیتی هەنگۆ ئەی هاوار ئەی هاوار یا ڕەبی خۆیان ڕحمان پێ بکەی ئەوە چییەوە الله با قوربان دەم زەمە حیاتم چاوت ماز دەکەم ئارە وەڵا ئەی هاوارەوە چییە خوا ڕحمان پێ بکەی خوا کاکە جەماعەت کەس بەبێ ماسک نێتە دەرێ هەمووی ماسکشی بەستن وەڵڵا خۆربارینێکی گەلە زۆرە الله أكبر الله أكبر خوالي ما قبول كين آمين إن شاء الله دوروا أولاد وانت تتسيوا تصورهم